ئاراز ئەحمەدی تەمەن 32 ساڵ ماوەی دوو ساڵە دووچاری نەخۆشیەکی دەگمەن بووە و پزیشکەکانیش پێیان وتووە کە چارەسەری تەنها لە دەرەوەی وڵاتە. بۆ ئاراز نەک دەرەوەی وڵات بەڵکو گەڕانەوەی بۆ شارەکەی خوشی زەحمەتە. ئەو لە دوای 16 ئۆکتۆبرەوە خورماتوی جێشتووە و لە کەرکووک گیرساوەتەوە، بەڵام دووچاری نەخۆشی سەدەف بووە و خەریکە تین لە جەستەی دەبڕێت. ئەمە هەمووی برینە، یعنی ناتوانم مارچوومە هەر جێگایەک ئیشەکەم ئەڵێن وڵاهی لەبەرە و برینە خەڵک بتبینێ ناتوانێ، ینی بۆ نموناگەر لە فڕن بێ ناتوانێ نان بکڕێ، ئەگەر لە مەطعامێک کابێ دەستم ببینێوانم هەمووی برینە نایەت شت بکڕێ. فلەبەرەوە لە کارەکەشم دوور کراومەتەوە، هیچ مەعاشێکم نییە، منی شەو ئیمکانیەتم نییە ڕاستی بتوانم دەفتەرێک زۆر مەحاڵە بۆ من لەم کاتەیە، ینی خەوم نییە نەشەو نە ڕۆژ، ینی ڕۆژ سایەوارە هەر فکر لە ماکەمەوە. باوەڕکە کرێخانوم زۆر بە ئاستەم پێدرێ، زۆر زۆر بە ئاستەم کە کرێکەشم میسا وا سێ مانگە کرێم 5000 بەڵام پێش ئەمە کرێکم نزیگەی 200 بۆ 250000 دینار بوو. ئاراز خێزاندارە و باوکی سێ منداڵە، پێشتر لە نانەوەخانەیەک کاری کردووە، بەڵام بەهۆی تەشەنە سەندنی نەخۆشیەکەیەوە کارەکەی لەدەستداوە. ئێستا هیچ بژێوێکی ترشک نابات بۆ بەڕێکردنی ژیانی ئاسایی خوی و خێزانەکەی. ئەم پیاویم ڕۆ نەبوونە پێویستی بۆ یارمەتی بدەن. وەڵاهی ئیتر ئەم پیاوە ئەم نەخۆشیە دەگمەنە زۆر، پێویستی بە دەرەوە ئەم پیاوە بینێن بۆ دەرەوە. سەدەف یەکێکە لە نەخۆشیە درێژخایەنەکانی سیستەمی بەرگری جەستا کە نیشانەکانی لەسەر ڕووی پێست دەردەکەوێت. تا ئێستا هیچ جۆرە چارەسەرێکی ڕیشەیی بۆ ئەو نەخۆشیە نەدۆزراوەتەوە، بەڵام ئەو دەرمانانەی کە هەن تەنها نیشانەکانی کەم دەکەنەوە. سیروان خورشید کە یێنێن کەرکووک.